خاتوو ڕێناس تۆش بەخێر بێی سەر سەر و سەر زۆر چاو سوپاس وەکو ئەکەم هەموو. خاتوونێکی دەستڕەنگین کە خاوەنی سوپاس. براندێکی دروستکردنی شیرینی تایبەتی خۆتی جەژن زۆر لێ سوپاس. پیرۆز بێت لە ئێرە ئێوەش پێ چۆن پیرۆز بێ پیرۆز لە بای جەژن هەموو لە کێ بینەران بکەی؟ پیرۆز بێت هیوادارم ببێتە جەژنێکی پڕمای خێر و خۆشی بۆ هەموو لایەک. ئومێد دەکەین. لەگەڵ شیرینی خواردنا خۆت نێوانت چۆنە بە حوکمێک کە تۆ وەڵاهی براندێکی شیرینی زۆر حەزم زۆر زۆر حەزم لە شیرینیە هەر ئەو حەزەی حەزەی خۆمە کە وای لێ کردووم چەند جۆر شیرینی دروست بکەم. دەستیشە خۆش بێ ئەمڕۆ زۆر چەند سوپاس. جۆرێکی جیاواز لە شیرینی لەگەڵ خۆیان هێناوە شیرینی. دواتر حساب پیشانی بینەرانی بین. پیشانی بینەرانی بین زۆر بزانین با. شێبانە لەم عەلاگانەیا دەری کەین خاتوو ڕێناس گیان زۆر بەخێر بی زۆر خۆش بی زۆر سپاس چاوێکەوە چاو دەمی هەموو لایەکان شیرینەکەی مایکەکە وە دەتەنیشەوە مایکەکە بگرە مایکەکە بە هەر پێ بێ داوای کەوت بیڵێرەوە ئەوەی کەوت بیڵێرەوە هەڵبووە ئێوە ئێمە ئێوەمان چۆ پێ دەچێت ئەی بەس وتیان تۆ لە ڕێجی موشتای شیرینی چەوری ناخۆی چەوری ناخوا نەیتۆ شیرینی نەوتە شیرینی ناخوا سەرکە بزانم تۆ ئەتوانی ئەمەیان بکەیتەوانە ئەمە بێ ئەو گریان لێ ئەوە بەڵێ جا خاتوو ڕێناس بەڵێ پێمان بڵێ باش ئێستا شیرینیانەکە لەسەر جۆری ئەمڕۆ شیرینیەکان قسەتان بۆ ئەکەم ڕوونکردنەوەتان بۆ ئەیەم زۆر سپاس بێنە ئاری با من ئەوە بکەمەوە حەزەکەی وەڵای من ئێوە نینۆکتان نەبێ ئێمە هار ناکرێتەوە جا ئەمە وابزانم هەر وەرە ئەم لاوە تۆ جا ئەمە وابزانم ئەبێ تەماشاکەن ئەبێ بۆ کامتان دەبێ ڕایگرن سەیکەن ئەمە ئاوە بەتوانی ڕازێنراوەتەوە پیاوەر حەزەکا بیخوا وایە ڕێباز گیان ساڵم بۆ ئەوە ناڵێن ڕێباز بۆ ئەڵێن ئەوە نا ڕێباز گرێکی وا لێ نەدراوە کە بکرێتەوە ئەمە توانم ئەو بەڕێزانە بۆمان ئەکەنەوانە ئێ ئەمە ناپسڕێ دەی ئەگەر ئەگەر نایلۆنەکەش بدڕێنین مشکلێ نییە گرنگ ئەوەیە خۆر بۆ خواردنەوە نیە کاک ڕا خۆ بڵێ بیباتەوە نا نا بۆ ئێوەم هێناوە لە خۆی باشە گشتمان پێ دێ مەقەسێ شتێک تەواو ئەگەر کردمانەوە با هەمووی بکەین تەواو هات بە ئا ئەمە تایبەتە ئا ئەمە زۆر بەڵێ باش هەستەکەم ئەمساڵ زۆر مۆدی ئەمە وا بەڵێ نییە خاتوو ڕێناس بەڵێ ئا ئا ئەوە خورما گوێزی تێکەن کولیچەی تێکەن شیرینی تێکەن بەڵێ بەم جۆرەی ڕازێننەوە ئەمن لە جیاتی ئەم چکلێتی جەژن کاکێ من پێت چۆنە؟ وەڵای من تەسەورکەم ئەوە باشتر بێت ئەوە لەوە چێ بە تەندروست شیرینی تر تەبیعی بێت. کردبێتی. بابزانین وانیە؟ چۆنیش بۆ نموونە ناوەکەی چی و چی ئەمە تیا با ناوەکەی چی تۆزێ چی تایە؟ ڕێناس خان ئێستا خۆی باسی دە. ڕوونکردنەوەتان بۆ ئەیەم هەر وەکو باوە لە بۆنە و جەژنەکانا خانمان گرنگیەکی تایبەت بەسەر مێزەکانیان ئەیەن بە ڕاستە. ڕازاندنەوەی شیرینی و کولیچە و خورما و بەم بابەتانە ڕاستە. من هەوڵم ماوە وەکو هەموو بۆنە و جەژنێک شیرینیەکی تایبەت و جیاواز ئامادە بکەم باشە. خۆم بەردەوام حەزم لە تازەگەریە لە جۆری شیرینیەکانە زۆر بۆ باش. نمونە ئەم جۆری خورمایە کە یەکێکە لە خورما تایبەتەکان تایبەتمەندیەکی خۆی هەیە ئەمە چ جۆرە خورمایەکە خاتوو؟ خورمای فەڵەستینیە فەڵەستینی بەڵێ گرانەکەیە. بەڵێ بەڵێ ئینجا من حەشوەی جیاوازم بەکارهێناوە بۆ خورماکان چی و چی تێ کردووە؟ بەڵێ هەر یەکەی بە تامێکە تامێکی تیایە حەشوەی گاناشی فستقی تیایە ئەمەیان ئەم جۆرەیان گاناشی لۆتسی تیایە ئەمەیان گاناشی بێری تیایە گوڵیشی تێ کردووە بەڵێ زۆر باشە. هەر یەکەی بەتام و شێوازێکە ئەمەیان گاناشی چۆکلێتی تیایە وەکو وتم هەر یەکەی بەتام و باشە خەڵک شێوازێک تا چەند دیزاینم کردووە خواستیان لەسەر بە تایبەت ئەم خورمایە هەیە ڕەنگە زۆر کات بەڵێ. ئەم نقل و شیرینیانەی تر کە ئێمە بەکارێنین بەڵێ. بە تایبەت لە جەژنە بەڵێ. کۆمەڵێک زیانی تەندروستی خۆشی هەیە ئەکید بێگومان بەڵام ڕەنگە ئەم خورما خورمایە زیانی کەمتر بێ یاخود هەر نەشی شیرینەکەی بێ. سروشتییە و پێکهاتەیەکی زۆر کاربۆنە، خەڵک زۆر خواستی هەبوو کاربۆهیدرات و لەسەر ئەم بابەتە. ما ئاسن و زۆر پێکهاتەکەی پێکهاتەی خورما تایبەتمەندییەکی خۆی هەیە وزەیەکی زۆر ئەبەخشێ بە لەش لەبەر ئەوە یانی خاسەتەن ئەمساڵ خەڵک زۆر گرنگی بە خورما یاوە. باشە زۆر کەسیش هەیە بۆ بە نموونە جۆرە ئەگەر بۆ شیرینەکانی حەشوەکەی بۆ تریش. نموونە شتی ئەم بەڵێ. بابەتانەی تری دەست ئەوە نەکەوێت چی تر هەیە بۆ نموونە زۆر ئاسان شتی بێ؟ تر هەیە ئەتوانن هەیە لە نەستەلەی تەغلیف ئەکات تۆزێک ئاوە خورماکان. بەرزیکەمەوە بۆی هاوکارانتان زۆر بەڵێ. بە جوانی پیشانی بەن. چونکە بینیومە دیمەنەکە ئەوەنە جوانە. لە بەڵێ. نوتێلا و ئەم بابەتانە بۆ بەڵێ نموونە لێ بەو شێوازەش ئەبێت. دواتر کونجی پێوە ئەکەن. بەڵێ کونجی پێوە ئەکەن بۆ نمونە ئەمە جۆرێکی تری خورمایە کە ئەمەشیان هەوڵماوە هەر خورمایە؟ چەرەسم بەڵێ ئەم جۆرەشیان هەر خورمایە چەرەسم تیا بەکارهێناوە شێوازی بندوق و ئامادەکردنەکەی فستقم ئەوە چۆن بوو بۆ بەڵێ نمونە چۆن بندوق و ئامادە کرد؟ فستقم تیا بەکارهێناوە بڕێکی کەم حێلم تیا بەکارهێناوە کە تامی زیاتر خۆش ئەکات. وەکو هەویر لێ کردووە بەڵێ کردوومە بە ڕۆڵێک باشە ئینجا دوای ئەوە بڕیومە ئەمەش هەر جۆرێکی تری خورمایە ئەمەشیان زۆر تایبەتە کونجی ئەمانی کە هێنا ئەمە تایە بەڵێ ئەمەیە ئەمەیان بندوق و فستق و گوێز هندی تیایە. جا ئەمە لە گەرمیان زۆر زۆر باوە تەنانەت پیاوان شەوان وەکو شەوچەرە کۆبنەوە کاک هێمن خۆمان گەرمیانی نەزانی شەوچەرە کۆبنەوە دەستکەوهانێ چی پێڵەنەوەی کە ئەیکوتی خورماگایانن ئەیکوتن کونجی ئەهێنن دوایی لەگەڵ تۆزێک ڕۆنا تێکەڵێکەن و ئاوا ئەمانەش دەزانی ئەری ئەمگۆ ئەوە هەر یەکێکە لە تایبەتمەندەکانی شەوچەرەی پیاوی گەرمیان ئەی باش تۆ گەرمیانی ئەی بۆ من تا ئێستا ئەمەم نەخواردووە بە دەستی تۆ کاکە تۆ نایی لەگەڵما بۆ گەرمیان ها کاکە من نێ بە زۆر چۆن بم وانە هەموو ڕۆژێ لەو گەرمیانە زۆر بە با ببینێ و کەش ها هەندێکی بینیوە بەس هەندێکی نەبینیوە ئام خۆشانی نەبینیوە خۆی دەرنەخستووە کاکێ جا چەوریی زۆر خۆشی هەیە زۆر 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 خۆشە تامیکی زۆر سەیری هەیە. کاک ڕێباز دەمە ئای کردو حەز لێ توێنێ بۆ بێنین. جا خاتوو ڕێنەزەوە دەست خۆشی لێکەم یانی ئەمە بەسمەوە نییە وەستێکی تەنها بڵێم هەموو ناوچەکە ناوچەکانی تیا یانی هەندێک شیرینی هەیە تۆ هی ڕۆژهەڵاتە هی ناوچەکانی تیا زۆر جۆر شیرینی تایبەتی لێ دروست دەکرێت. باشە ئەمانە تر هیچی خورمای تیایە؟ نەخێر ئەمانە خورمای تیا نییە و ئەمەیان چۆکلێتە حەشوەکەی مرەبای بێری تیایە مرەباکەش خۆم دروستم کردووە ئەمەیان کۆکیزی گوێز هندە زۆر بەتامە ئەمەیان پیتیفۆرە ئەمەیان چۆکۆپۆپە ئەمەیان بەرازقە ئەمەش تارتە ئەم تارتە ئەمانە گاناشیان تایە گاناشی چۆک وای چۆکلێت نا کرێم نییە نەستەلەیە نەستەلەیە کە سۆسێکی تایبەتە خۆم دروستی ئەەکەم زۆر بەتامە بەڵێ بەڵێ هەموو ئەم جۆرە شیرینانە هەمووی واتە هیچ شتێکی نییە بۆ نمونە تۆ سۆسەکەی و ئەو حەشوی ناوی لە دەرەوە من نەستەلەکە بەکار ئەهێنم ئەی چۆن بۆ نمونە ئاوا ئەو ڕەنگەی لێت بۆ نمونە ئەبێ بە پەمەی و مۆر و شین ڕەنگەکان خۆم تێ ئەەکەم هەر خۆتی لەم کارەیە یان کەسی تریش لەگەڵە؟ نەخێر بێگومان ستافێکیم لەگەڵە هەمویان لەژێر چاودێری و سەرپەرشتی خۆما کار ئەکەن و فێری کارەکە بوون تۆ پێم بڵێ چۆن فێری ئەم کارە بووی چی وای لێ کردی کە ئاوا زۆر زۆر دەست ڕەنگین بی لە شیرینیا و دواتر دوکانێکیش بکەیت هەر لە مناڵیەوە ئەو حەزەم تیا بوو چ لە خواردن و لە شیرینیشا ئیتر زیاتر تەرکیزم خستە سەر شیرینیەکان شیرینیە خۆی وەڵاهی مەگەر تامیان بکەم بزانم خۆشە یا کە شیرینێکی تازە دروست دەکەم باشە تامی ئەکەم لەمانەیە ئەگینا بەردەوام ناوێرم بخۆم. لەمانەیە دڵنیام هەموو کەسێک ئەو شتانەی خۆی دروستیەکە بەڵێ. حەزی لێیەتی و تام و چێژێکی تایبەتی بەڵام ئەکید. شتێک هەیە کە بۆ نمونە زۆر زۆر تایبەت بێ لای تۆ حەزکەی ڕۆژانە دانەیەکیش بە بیخۆی من خۆم حەزم لە شیرینەکانمە ئەنی هەمووی خۆشە بەام بەس حەزم لە کولیچەکەمە کولیچە بەڵێ بەڵام بۆیە کولیچەم نەهێنا وتم شتێکی زۆر باوە هەر شتێکی جیاوازتر بەڵام حەزم کرد شتی شیرینی جیاوازتر بێنم بۆ ئەو دەستانە حەزم لە کولیچە یان بۆ گۆرانی وتن تۆزە کێشەی هەیە وایە تاسیرەکە لە کاک ڕێباز دوای بە سەفەری بین ڕێباز گیان خۆ یان هەر داین ئینجارە تا کۆتایی بەرنامەکە سەیری کەی سەفەری کاک ڕاستی کاک بابان کاک شوانیەوە کاک باشە خۆشویستان ڕیکلاممان لێت ماگەدار ئەمڕۆ ڕیکلام نییە تاکات دەست خۆش خاتوو ڕێناس گیان دەست خۆش بە سەرکەوتوو بی جا لە جەژنیشا هەر دانیشە بە دانیشتنەوە پرسیارەشت لێکەین تا چەند تایبەتمەندی هەبوو ئەم جەژنە خەڵکێکی زۆر ڕووی کردە ئەم بابەتانە جگە لە کولیچە و هەندێک بابەتی تر ئەم جەژنە جیاواز لە جەژنەکانی تر جەژنانی تر زیاتر خەڵک هەر کولیچەی ئەبرد بەڵام نا ئەم جەژنە هەستەکەم ئەنی خۆم هۆکار بووم بۆ ئەوەی بەو شێواز و تەشکیلی بەو دیزاینە جوانە کە دام نابوو لە بەم شێوازە بە مشتەرەکانمان تەقدیمە کرد ئەمە هۆکارێک بوو بۆ ئەوەی کە مشتەرەکان توانن ئەم جۆرە شیرینیانەش لەگەڵ کولیچەکەیا بەرن ئەی نەک هەر کولیچە کە شتی بووە بە شتێکی باو شیرینێکی باو کەلتوری جیاواز لە جەژنەکانی تر ئەم شیرینیانەش مقابیل لەگەڵ کولیچەکە. خەڵک داواکاری زۆر لەسەر ئێمەی خانمان حەز دەکەین ئەو مێزی کە ڕازێنینەوە بۆ جەژن زۆر تایبەت بێ زۆر جیاواز بێ بە لە شوێنی تر کەمتر بێ ئەمانەی تۆش بە هەمان شێواز بەو شێوازەش کە تێکەڵی بکەیت ئەوە حەزت زیاتر ئەچێتە سەری. دەستەکانە خۆش بێ هیوای بەردەوامی ئەمڕۆ ماندوومان کردی.